لە نوێنەراییی وەزارەتی پەروەدەەی عراق لە هەولێر باز باسی فەرمانێکی نوی بەخدایە کەتیایدا بڕار درراوە موچێو مامۆستایانە ببدرێت کاوانە بە قوتابیانی ئاوارەی هەرێمی کوردستان دەڵێنەوە. مدیریات لەعاممە خەسە ئەتر بێتدام باڕ. ما مۆساانەی لەسەر میلاکی پوەەرەی ئەنبار و سلڵحین و موسڵ بوون بە پێی بڕارێک مچەکانیان ڕاجیرە بەڵام ئێمە هەڵماندا بۆ چارەسری کێژەکە و لە ئەنجامدا وەزارەتی پەرەردا فەرمانیدا هەتا بەرواری سی حوزان پێدانیم وچەلارە میکرزان بەرداوم بێ. بەڵام دوای ئەو بەروارە موچە دەبدرەی ئەمەش شێشەمان بۆ دروست دەکات چونکە تەنها لە هاودێ نزیکەی600 مامستا و 1995 خوێننگان هەیە و نزیکەیه خوێن کار مالارممیستان هەیە ئەم ولانشت ماکو ئە قطابنسبة لەڕاوات علی یکێکە لەو مامۆستاایانی ترسی لە بریارەکەی بەخدا هەیە چونکەوە گە دەڵێ هۆکاری بردارەکە ئەوەیە هەندێک لە سیاسەکان دەیانوێ سەرکەوتنی وهمی بۆ خۆیان دروست بکەن. یاعود دا ئاودافهراواافسییاسی هۆکاریان بڕارە بە تەواوی سیاسیە هەندێک لە ئیدارە خۆجاییەکان هەوڵدەدەن سەرکەوتنی کارتونی بۆ خۆیان دروست بکەن دایانوی ئاوارەکان بە زۆر بگەڕێنەوە شارەکان تا بڵێن شارەکانمان ئاوەدانەەوە هیچ کە مکویت تێدانیە لە کاتێکدا ئەمە پێ چاوانەکەی ڕاستە. حکوومەت ئرێمی کوردستان، هۆشداری دەالەوەی بڕارەکەی بەغدا کێشەی گەورەی لێبکێتەوە بەتایبەتیش، وەگەمبەر پرە دەڵێ ئێستا کۆچی پێچەوانی ئاوارەکان بەرە و هەرێمی کوردستان دەستی پێکردووە ئەو لە جدی هەببووە لەلاان حکوومەتتی تحادی عراقەوە کە ئەو خەکە هەر شێ وایک بێت بگەڕێنەوە باو ناوچنە کە گوایەه ئەمڕییتداە ئەوە ئەوەیەکە بە کومەلگینە دوڵی بە خودی عراقش بە خودی ناوچەکەشەوە بگەین رێتکە بەڵێم خزمەت گوزاریەکان بەردەوان و خەڵک گوە بیر و باور بۆ متوانە دروست بووە بۆە هێزمیەکانی و ناوچنەوە عیداری ئەو ناوچن. بەڵام واقع شتی ترم. بەنسەت ئەو ژمارانەی کە دووبارە گەراونەتەوە لە ئەو ناوچانایی کە هە تدا ئستستا بۆ هەرمی کوردستان تەنها لە سەراساستی پارێزگای دەینەوە مووسڵ زیاتر لە 500زار ئاوارە دووبارە گەراونەتەوە بۆ کەمپەکان هەرمی کوردستان زیاتر لە 2500 هزار خوێنکاری ئاوارەی شارەکانی ناوەڕاست و خوار و عراق لا نزیکەی 600 قوتابخانانی هەرمی کوردستان دەخوێنن چاوە ڕژ دەکرێ. بڕارەکەی بەخدا بۆ ساڵی داات و گرفتی گەورە دروست بکە بڵسەشااوی کوردستان ٢ و چوار هەولێر